بەکارێنانی سلیکۆن لە جوانکاریدا نەشتەگری جوانکاری ڕۆژ لە دوای ڕۆژ لە خانماندا ڕوو لە زیادبوون دەکات وەک بۆتۆکس و فیلەر و سلیکۆن لەبارەی بەکارهێنانی مەترسیەکانی سلیکۆن کە بۆ گەورەکردنی بەشە جیاوازەکانی لەشی مرۆڤ لەوانەش سمت و سنگ زانیاری نوێتان پێدەباشێت تۆی خانم پێویستە زانیاری ورد لەبارەی مەترسیەکانی ئەم مادەیەوە بزانیت لەگەڵمان بن لە 37 پلە من ئیسماعیل عوسمانم زیاتر لە 50 ساڵە دەرزی و گیراوی سلیکۆن بۆ زیادکردن و نەرمبوونی پێست لەلایەن پزیشکان و هاوڵاتیانەوە بەکات. بەڵام ئەنجومی خۆراکی و پزیشکی ئەمریکا واتە FDA بەکارهێنانی دەرزی سلیکۆن زۆر بە مەترسیدار دەزانێت کە ئێستا لە بواری جوانکاریدا بەکاردەهێنرێت. بابزانین مەترسیەکانی ئەم جۆرە دەرزیە چییە؟ هەندێک لە پزیشکان پێیان وایە کە سلیکۆن دەتوانێت بەکاربێنێت بۆ پڕکردنەوەی ئەو بۆشیانەی کە لە ناو پێستدا دروست دەبێت. بەڵام بێمەترسی نییە چونکە توێژینەوەکان ئەویان خستۆتە ڕوو کە ئەو کەسانی ئەم نەشتەرگرێ دەکەن هەست بە ماندووبوون و لاوازبوونی حەوز لە خانماندا و نائارامی دەرونی و بێتاقەتی و توشبوون بە نۆبات واتە پانیک کە نەخۆشیەکی دەرونیە دەکەن سەرەڕای لاوازبوونی مو لە خانماندا. پزیشکەکانەوەیان خستۆتە ڕوو کە سلیکۆن مادەیەکی تێدایە بە ناوی IgE کە بە شێوەیەکی ئاسایی ڕێژەی ئەم مادەیە لە لەشی مرۆڤدا کەمە. کاتێک لەشی مرۆڤ دووچاری هەوکردن دەبێت ئەم مادەیە زیاد دەکات چونکە مەترسی هاتنە ژوورەوەی تەنێکی بێگانە دەکات بۆ لەشی مرۆڤ. بەڵام ئەو کەسانی کە سلیکۆن بەکاردێنن کێشە بۆ کەمکردنەوەی چالاکی ئەم مادەیە دروست. هەروەها توێژینەوەکان ئەویان خستۆتە ڕوو ئەو خانمانی کە سلیکۆن لە جوانکاری سنگدا بەکاردێنن مەترسی توشبوونی بە نەخۆشیەکانی سنگ بە تایبەت نەوباتی دڵ زیاد بێت. هەروەها ناوەندی توێژینەوەی شێرپەنجەی ئەمریکا ئەوەی خستۆتە ڕوو ئەو کەسانی ئەم جۆرە مادەیە لە جوانکاری سنگ و سمتا بەکارێناوە مەترسی توشبوونیان بە شێرپەنجەی خوێن و شێرپەنجەی مێشک و دامەنی ڕەحم زیادی کردووە. بەکارێنانی مادەی سلیکۆن کاریگەری لەسەر کەمبوونەوەی هەست لە سنگ و گۆی مەمکی خانماندا دەبێت لە دایکانیشدا توانای شیرپێدانی قورستر و سەختتر دەکات سەرەڕای ئەوەی دوای چەند ساڵێک ئەم مادەیە بەرەو لە ناوچوون دەچێت بۆیە ئەو کەسانە کە ئەم جۆرە نەشتەرگری ئەنجام دەدەن دوای چەند ساڵێک پێویست بەوە دەکات نەشتەرگەری جوانکاری سنگیان بۆ ئەنجام هەروەها پێویستە پێشتر ڕاوێژ بە پزیشکی دەرونی بکەن بۆ ئەوەی هۆکاری ئەنجامی ئەم جۆرە نەشتەرگەریە بۆ پزیشکەکە ڕوونکەنەوە ئەو کەسێک کە کێشەی دەرونی هەبێت نابێت ئەم جۆرە نەشتەرگەریە ئەنجام بدات چونکە کاریگەری لەسەر هەستکردن بە ترس و دڵەڕاوکێ زیاد دەبێت و مەترسی خۆکوشتن زیاد دەکات سەرەڕای ئەوەی وەک گشت نەشتەرگەریەکانی دیکە مەترسی توشبوون بە هەوکردن و خوێنبەربوون بە تایبەت دروستبوونی وەرهەمی لێدەکرێت هەروەها دەستنیشانکردنی وەرهەمی شێرپەنجە لە ڕێی مەمۆگرافیەوە قورس و گراند هەر بۆیە باشتر وایە پزیشکانی بواری جوانکاری پێش ئەنجامدانی نەشتەرگەری گفتوگۆ لەگەڵ کەیسەکانیان بکەن بۆ ئەوەی پێش وەخت کەسەکە زانیاری دروستی لەسەر بەکارهێنانی ئەم مادەیە کە بە سلیکۆن ناو دەبرێت هەبێت بە هیوای تەندروستی و سەلامەتی بۆ هەموو لێ. ئەمروز باش بێت.